دوای بەڕێوەچوونی هەڵبژاردنی دوانزەی مانگی ئەنجوومەنی نوێنەرانی عێراق بەهۆی ساختەکارییەوە خیانەتێکی تر لە هاوڵاتیانی کوردستان کرا و ناڕەزایەتی توندی بەشێک لە لایەنەکانی بەدوای خۆیدا هێنا و ئەوان بە ئەنجامەکان ڕازی نین. بەرپرسی مەڵبەندی سۆرانی کۆمەڵی ئیسلامی کوردستانیش ڕایدەگەیەنێت، کۆی پرۆسەکە لای ئێمە جێگای گومانە و بە هیچ شێوەیەک بەو ئەنجامانە ڕازی نابین و دڵنیایی دەدەینە دەنگدەرانمان بە هیچ شێوەیەک لە دەنگەکانیان خۆش نابین و دەستبەرداری دەنگەکانیان نابین. هەروەها دەنگەکانی کۆمەڵ لە سۆران زۆر لەوە زیاترن کە کۆمسیۆن لە بنکەکان ڕایگەیاندووە و لە بنکە هەیە 50 کادیری کۆمەڵ لە سنووری سۆران لە یەک وێستگە دەنگی داوە کەچی تەنها 12 دەنگ بۆ کۆمەڵ ئەژمار کراوە. بە هەموو هەواداران ئەڵێین، دەنگدەرانمان ئەڵێین، دۆستان و ئەندامانمان با بێ هیوا نەبن، بێ ئەمەل نەبن. ئێمە بە شێوەیەکی ئاوا ئاسان دەستبەرداری نابین. ئەو دەنگانەی کە بە کۆمەڵی ئیسلامی دراون، کە لای ئێمە جێگەی تەقدیرن، جێگەی سوپاس و ڕێزن، دەنگی ڕاستەقینەن. بەڕاستی هەموو ڕێکارێکی یاسایی ئەگرینە بەر بۆ گەڕاندنەوەی ئەو دەنگە حەقانەی کە بە کۆمەڵی ئیسلامی دراوە. جا هەموو دەرگایەکمان لە بەردەم کراوەیە، بە هەر شێوازێک کە لە هەر بە هەر شێوازێک بە هەر جۆرێک ئاو لە دوو بێڵمان بێت ئێمە بە دوویدا ئەڕۆین، ئێمە هەتا کۆتا هەناسە لە دووی ئەڕۆین، تا کۆتا هەڵوێستمان بە دوویدا ئەڕۆین، وازی لێ ناین تا ئەگەینە حەقیقەتی و ڕاستەقینەی دەنگەکانمان. هەریەکە لە لایەنەکانی گۆڕان و یەکگرتوو و هاوپەیمانیش هاوشێوەی کۆمەڵی ئیسلامی کوردستان لە قەزای سۆران ناڕازین و ئەوان پێیانوایە بە چەندین شێوازی جۆراوجۆر لە سۆران سەختەکاری لە دەنگی هاوڵاتیان کراوە و ساختەکاری لە ئاستێکی بەرزدا بووە، بۆیە ئەوانیش دەڵێن دەرەنجامی هەڵبژاردنەکان قبوڵ ناکەین و ئەمانە حەقیقەتی دەنگی ئەوان نین. ئەوەی کە لەو شارە کراوە پێموابی زیاتریش بۆ لە شارەکانی دیکە، شکاندنی سندوق، ئیهانەکردن، دەورەدانی بریکارەکانمان، محاسەرەکردنی بریکارەکانمان. من بەڵگەم بەدەستەوەیە خەڵک هەبووە 38 دەنگی لە یەک سندوق داوە. پێی وتومە سوێندی بۆ خواردم و گوتی 38 دەنگم داوە ینی خەڵک هەبووە پێی گوتین وتی کاکەەوە بە منەزەمی دەکرێت زیاتر لە دە کەس سیارە لە هەندێک شوێن سیارە ڕاوەستاوە ئەو کارتی دەنگدانیان وەرگتووە چوون دەنگیان داوە سکرتێری مکۆمان لە شوێنێک خۆی و خێزانەکەی دەنگی داوە دەنگی خۆی و خێزانەکەی بۆ کاندیدێک داوە ئەسڵەن ئەو کاندیدە هەر ناوی تێدا نییە ئێمە ئامادەینە داکۆکاری دەنگی خەڵک بین کە دەنگیان بۆ ئێمە داوە بۆ ئەوەی بەرژەوەندیەکانیان بپارێزین، بەڵام دڵنیابە دەنگەکانیشان دەپارێزین، هەموو ئەو نەتیجانەی کە بە تەزویر سەرکەوتنیان دەستینەوە ڕەت دەکەینەوە لەگەڵ هاوپەیمانەکانمان. دیارە کۆی پرۆسەکە نە نەک بەدڵی ئێمە نەبووە، بەڵکو لە چاوەڕوانی و لە مەزندەی هیچ یەکێک لە ئێمەدا نەبووە و ناشکرێ ئێمە قبوڵی کەین بەو بەو نەتائیجەی کە دەرچووە. کۆی پرۆسەکەمان ڕەت کردۆتەوە، نەک هەژمارکردنەوەی دەست، بەڵکو کۆی پرۆسەی هەڵبژاردنی ئەم سەفەرەمان ڕەت کردۆتەوە. دەسەڵاتدارانی هەرێم لە پێناو مانەوەیان لە دەسەڵات خۆیان بە کورسیەکانیانەوە قایم کردووە و هەموو خیانەتێک هەر لە فرۆشتنی خاک و نەوت و قوتی هاوڵاتیان لە پێناو مانەوەیان دەکەن و دزینی دەنگی دەنگدەرانی کوردستانیش نوێترین خیانەتە لە کوردستان. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، قەزای سۆران.